سەیری کەن برایانی بەڕێزم. حیزب الله توانی ڕئیسی جمهور دانێ، ڕئیسی پەرلەمان لە خۆیانە دانراوە، ڕئیسی حکوومەتیش لە سونیەکان دابنێ، بەڵام هەمویان سەر بە حیزب الله بن. بۆیە خەزعەلی لەگەڵ نوێنەرەکەی موقتەدا سەدر ڕۆیشتن بۆ لای حەسەن نەسروڵڵا کە ئەم پلانە چۆن دابنێن کە لە بەغدا ئەم سێ تەشکیلاتی ڕئیسی دەوڵەت و ڕئیسی پەرلەمان و ڕئیسی حکوومەت هەر بۆ شیعەکان و ئەو کەسانی بکە وەلایانی شیعەکان. ئێرانیش تەعامل لەگەڵ یەکێکەکە کە فەل بێ، فەل یعنی حیزبی گەورەی نەبێ، بۆیە تەعامل لەگەڵ ئیخوان موسلیمین ناکا مەسەلەن. بەڵام لەگەڵ مامۆستا عەلی باپیرە کردی لەبەروی تاکە باڵە، بۆشی نابێ بە حیزب، لەگەڵ بەرهەم ساڵح حیکا لەبەر بۆی نابێ بە حیزب، فەلن ئەمان. سەیرەکەی لە بەغداشە بە هەمان شێوە ئەنجا کردیان بەو گۆڵمەزە کە ڕیاسی کوردیەکە هەربای بۆ کورد بێ، بۆی نوێنەرەکەی پارتینێتە پێشەوە کە فواد حسینە، خارە سەلیمیش خۆی هەڵبژاردبوو، سەلیم شوشکەی. خارە سەلیم کاکە گیان تۆ برا هێشتا ناتوانانی ببی بە مۆزەفی سکرتاریەتی ڕیاسەی جمهوری، تۆ لە چوە خۆت مرەشحی کۆمەڵی ڕۆشتی بۆ ئەو شوێنە کە دوو کورسی تێنا، هەروەکو چۆن ئەحمەدی حاجی ڕەشی خۆی مرەشح کردو بۆ نائیبی پەرلەمان، تۆش دوو کورسی تێنا. سروو عەبدولواحید ئافرەتێکی سافرە خۆی مرەشح کردووە بەسەر ئەم هەموو ئایەت الله حجەت الئیسلامە معەممەمانەیە کە ناهێڵن ژنیان بەبێ عەبا بێتە پەرلەمان، ئەمیش بە ڕئیسەی عێراق 18 سەوتی هێنا، عەلە لەقەل لەو ئیسلامیانە زیاتری هێنا. ئەگەر ڕئاسەتی جمهوری کاریگەری هەبوایە و بە غەیری بەرهەم و یەکێکی تری ئاوا پڕ بکراتەوە، هی ئێران مامۆستا عەلی باپیریە برد بۆ ئێران. بۆیە ئەبینی لە بەغدا زۆر تەبیعی، زۆر سەلیس و هێواش ئیشەکان کەوتن دەست ئێران.